پێکهاتی پزیشک و پسپۆڕ و چینیتۆژی جیاوازن کۆبوونەتەوە بۆ زانینی دەرەنجامی راپۆرتێک لە سەردۆخی تەندروستی هەرێم. راپۆرتەکە بنکۆڵکاریە و ڕێکخراوێکی ناحوکمی باوبەشی لەگەڵ ڕێکخراوێکی ئەمریکی بۆ ماوەی دەمانگ بە مەیدانی کاریان لەسەر کەرتی تەندروستی هەرێم کردووە لە هەر سێ پارێزگاکەی هەرێم. داتا و ئاماری نوێو مەترسیداریان بەدەست گەیشتووە. لە کەرتی گشتی ئێمە تەنها سەد بێدی چاودێری چرمان هەیە، کەمەش زۆر کارەساتێکی گەورەیە. لە پارێزگایکی وەکو سلێمانی تەنها لە نەخۆشخانەی شەر بێدی چاودێری چڕ هەیە کە شوێنی 35 بێت هەیە، لەو 35 بێدە تەنها 17 بێدی لە کاردان بۆ 2 ملیۆن کەس. لە سەراسەری هەرێمی کوردستانە 100 بێدی چاودێری چڕ هەیە بۆ 7 ملیۆن دانیشتووی هەرێمی کوردستان. لە کاتێکدا لە بەرامبەردا لە کەرتی تایبەتدا 600 بێدی چاودێری چڕمان هەیە کە 6 ئەوەندەی حکومەتە. پزیشکێکی دەرماسازە و دەڵێت ڕۆژ بە ڕۆژ کەرتی تەندروستی لە هەرێم لە کەرتێکی خزمەتگوزاری گشتیەوە بەرەو کەرتی تایبەت هەنگاو دەنێت. بە جۆرێک بەرپرسان لە ئاستی وەزارەتی تەندروستیدا لە بەرژەوەندیاندایە کەرتی گشتی تەندروستی هەرێم لە شکست و دارماندا بێت. ئەوەی کە ئەیبینین چاوبڕی نەگیرفانی نەخۆشە کە ئەویش زەلیلترین جیلی کۆمەڵگایە. لە ناو مستەشفا حکومیەکانە دەرمان نیە، فحوصاتی مختبری نیە، ئەشیعە نیە، سۆنەر نیە، یعنی وەکۆڵی سەری عملیات بەو دووردا ئەنرێت. چەندین جارانی نەخۆشەکەم مردووە دواتر سەرەکەی هاتووە، بەڵام چەند سەد مەترێکە چیت بۆ ئەو لای نەخۆشخانە حکومیەکان هەموو شتێک فەراهمە. دەرمان هەیە، فحوصاتی مختبری هەیە، سۆنەر هەیە، ئەشیعە هەیە، پزیشکی لێیە. ئەمە ئەوە ئەگەیەنێت کە کێن ئەوانەی کە خاوەندارەتی کەرتی ئەهلەکانەکەن. بەداخەوە هەندێک لە بەرپرسەکانی ناو وەزارەتی تەندروستی بەڕێبەرایەتی گشتیەکان خۆیان خاوەندارەتی کەرتە ئەهلەکانەکەن. بەپێی دەرەنجامی راپۆرتە بنکۆڵکاریەکە لە ئاکامی کەمی و نەبوونی خزمەتگوزاری تەندروستی لە کەرتی گشتی بەناچاری هاوڵاتیان ڕوویان لە دەرەوەی دامەزراوە تەندروستی حکومیەکان کردووە و بەو هۆیەوە هاوڵاتیان ساڵانە 1.29 تریلیۆن بە چارەسەر و نەشتەرگەری و جوانکاریدا خەرج دەکەن. ڕێژەی چوونی خەڵکی بۆ لای ئەوانەی کە پێیان ئەڵێن عیادە تەقلیدیەکان، ئیتر ئەوەی کە بەناوی شێخ و بەناوی ساحیر و بەناوی دەرمانی جیاوی و بەناوی فڵانەوە، ڕێژەکە زۆر زۆر بووە. لەبەرەوەی ئەمە ڕاستەوخۆ تەأسیری هەیە لەوەی کە کەرتی تەندروستی بێمتمانە بووە و کەرتی تەندروستی ئێمە ڕوو لە بڵێ داکشانەکە و ڕوو لە ڕووخانەکە. هەموو ئەمانە دەبێت جارێکی کە کەرتی تەندروستی ئاشکێنەوە لەگەڵ کۆمەلگایە و کەرتی تەندروستی ئامانجەکەی بریتی بێت لە کۆمەلگا. گەرچی ڕێکخراوەکە بانگشتی بەرپرسانی وەزارەتی تەندروستیان کردبوو تا ئامادەی وادەی ئاشکراکردنی دەرەنجامی راپۆرتەکە بن، بەڵام ئامادەی نەبوون. بڕیار وایە هەمان ڕێکخراو هەنگاوەکانی چارەسەر و پێشگرتن بە خراپتر نەبوونی دۆخی تەندروستی بگەیەنە دەستی سەرۆکایەتیەکانی هەرێم و سێ سەرۆکایەتەکەی عێراق بە وەزارەتی تەندروستیشەوە. ڕزگار جەبار کێ ئێنێن؟ سلێمانی.